Bound state in a potential well. ئەمە potential well ەکە یعنی بڵێن potential ەکە چاڵێکە بەڵام چاڵێکە کە سنوورەکەی زۆر قوڵ نییە تەبعەن ئەمەیان ئەگەر بین بڵێن wave function بۆ ئەم منتەقانە بنووسین ئەم منتەقەیان ئەکاتە E minus alpha x تەبعەن لێرە energy بچووکترە لە سفر یعنی energy ئەم particle ێک کە لێرایە لە ناو ئەم چاڵایە بچووکترە لە سفر چونکە ئەمە سفرە بچووکترە لە سفر okay لە ناو ئەم چاڵا تۆ ئەم wave ەت هەیە oscillation ەکە بەڵام لە دەرەوە تەبعەن tunneling ی ڕوەیە و شەپۆلەکان بە خێرایی بەرەو سفر ئەڕۆن ئەمەیان بۆم شێوازەیە ئەمەی بەم شێوازەیە قەرارێکی خێ بە خێرایی بەرەو سفر بڕوا ئەبێ بەم شێوازە بێ تەبعەن ئەم C یەک و C دوویش هینا normalization ەکەیەتی کە constant ێکە تواوو تۆ لەم potential ا سێ دانە wave function ت هەیە یەکێ ئەم wave function ەیە یەکێکی ئەم wave function ە یەکێکیشی ئەم wave function ەیە ئێستا ئەمە ئەبێ تەبعەن لێرە ئێمە ئەم ئەمە ناوەنین چونکە یەکە negative ەوە نییە دوو m E لەسەر h دوو ناوەنی minus alpha دوو ئەمەیش وەکو بڕ Q دوو بنووسین بۆ ئێرە ئەکاتە دوو m h دوو V zero minus absolute value ی E ئەگەر ئەگەر یان ئەتوانین بڵێین V zero زائید E چونکە E یەکە خۆی negative ە ئەکاتەوە V zero minus E بەڵام وەکو بڕ ئیتر وەبڕەکە ئەماکە بەڵام ئەگە V zero زائید E ش بنووسی هەرەکاتەوە ئەو مەوزوع چونکە E یەکە خۆی negative. بەس لێرە سیر بکەن ئەمە minus A بۆ ئەیە وایە minus A بۆ ئەیە ئەمە تەوەری y یا تەوەری V لە تەوەری V تەوەری potential ەکە یە ڕێک لە ناوەڕاستەوە تێپەڕە بێ کەوابوو لێرە wave function ەکانی تۆ بە تەواوی symmetry ن یا anti symmetry ن یعنی لای تۆ parity تەیە کاتێک کە x گۆڕی بە minus x هیچ لە مۆزوعەکەی تۆ ناگۆڕێ کەوابوو تۆ دوو جۆر وەڵامت هەیە فەرقی هەیە لەگەڵ کاتێک کە چاڵەکەی تۆ لە سفرەوە بۆ A بێ لە minus A بۆ A بێ مانای ئەوەیە کە تۆ ئەتەوێ parity بپارێزی ئەو کات تۆ دوو جۆر جوابت هەیە یەکی ئەو جوابانە کە even ن یەکی ئەو جوابانە کە odd ن ئەو جوابانە کە even ن یعنی چین یعنی sine ی Q x ن ئەوش کاتێک کەی کە کەیە کاتێک کە A سفر بێ ئەو جوابانەی کە ئۆ کە بڵێن even even odd ئەمەیان even ە ئەمەیان odd ە کاتێک کە B سفر بێ ئەبێ بە even کاتێک کە A سفر بێ ئەبێ بە odd ئەمە odd ەکان سێرکەن function ەکانی تۆ odd ە کاتێک کە B سفر بێ ئەمە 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 هەمووی even ە کاتێک A سفر بێ ئەمە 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 چونکە ئەمە cosine Q x ە ئەمە sine Q x ە ئەمانەیە دەبا ئێمە زانین کە ئەمە لێرە هینا یعنی بڵێن quantize ە وەکو quantum وەکو quantum well ەکان quantize ە n ێکمان هەیە و ئەمە n سفر بێ ئەمە n یەک بێ مە state ی یەکەمە ئەمە state ی دووەمە ئەمە state ی سێهەمە ئەمە state ی چوارەمە ئەمە state ی پێنجەمە state ی شەشەمە بەو شێوازە. ئێ لە even solution ە C یەک یەکسانە بە C two لە even solution ها سێرکەن سێری لێرە بکە ئەمە لێرە ها ئەم wave function انە کە کێشاومە ئەمە یانی مانای ئەوەیە ئەمە even ە بەڵام کاتێک کە دیت ئێرە سیرکە wave function ەکە ئاوایە ئێرە ئاوایە عکسە یعنی لە ناقسێکە کەڕەت بووە لە odd solution ە C یەکسانە بە minus C two مەسەڵەن شکڵی ئەم function ەی کە لێرە هاتە لە ئەمە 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 بۆ even ە کە odd بێ ئەمەی ئاوا دێتە سەر ئەمەشی ئاوا دێتە خوارەوە ڕێکەوەکەم هەموویان بەس لە مێتریانە هەمویان ئاوا okay دووبارە continuity بەکارهێنین کاتێک کە x x A بێ و x minus A بێ لەسەر سنوورەکان هەم خۆدی wave function ەکەت continuous ە و هەم داتاشراوەکەی. کۆی ئەم دوانە یانی بڵێن هەردووکیان لێک بدەین ئەکاتە ئەمە. ئەمە یانی هەم داتاشراوەکەت continuous ە هەم خودی wave function ەکەت continuous ە. ئێ ئەوانە کە بەکاربێنین لای چەپمان هەیە لای ڕاستمان هەیە کاتێک کە x بۆ even solution جارێ بۆ ئەوانەی کە یانی بڵێن ئەو wave function انەی کە even ن یعنی لای چەپت یەکسانە بە لای ڕاست لە کوێ لە x یەکسان بێ بە a x یەکسان بێ بە a تەبعەن du بە dx حسێبەکەی نەمەیاکە لە لای ڕاستەوە تۆ چیت هەیە c دوو e minus alpha x ت هەیە لە لای ڕاست یعنی ئەمەت دایبتاشە باشە ئەوەختە du x بە dx ئێستا ئەمە خۆی داتاشراوەکەی ئەکاتە ئەمە ئێستا dux لەسەر dx بە ux یعنی لە لای چەپ ئەکاتە ئەمە لە لای ڕاست ئەکاتە لە لای چەپ ئەکاتە ئەمە کاتە کتابان لە x یەکسان بێ بە i ئەمە کە x ئەمش کە x یەکسان بێ بە کە کاتە minus alpha. Okay ئێستا گە دایبنین لێرە minus alpha یەکسانە بێ بە minus q sine q a دابەشی cosine q a. هیچمان نەکرد هاتین wave function ی لای ڕاست ئەمە لای ڕاست بوو دامان تاشی دابەشی خۆیمان کرد x مان a دانا کردیەوە minus alpha. لە لای چەپیش هەر هەمان شتمان کرد ئەمە wave function ەکەمان ئەمەیان سفر بوو ئەمەیانە دامان تاشی دابەشی خۆیمان کرد x مان a دانا ئەویش کردیەوە. ئێستا ئەم دوانە لەگەڵ لەکە یەکسان دابنێ ئەمە دەستەکەوێ ئالفا یەکسانە بە q tan ی q a. بۆ odd solution ەکەش کە هەوە بکەین odd ەکە هەر دووبارە ئەویش لە x یەکسان بێ بە a لای چەپ و لای ڕاست بەس ئەمە کاتە alpha minus q cotani q a چونکە داتاشراوەی cosine و sine فەرقێکیان لە یەوش ناقسێک کاتە ئەوە و ئێستا ئەوە بۆ odd ەکان ئەم relation ەمان دۆزیەوە بۆ even ەکان ئەم relation ەمان دۆزیەوە. ئێستا هەنێ گۆڕانکار هەنێ assume ەکەین assume ێکمان نەمەیە لاندا ئاما ئەمە ئامە دوو m v zero a دوو لەسەر ئیش ناوەنی لاندا y ش ناوەنی q ئەیش ناوەنی y q a لەمانە هەیە کەوابوو q کاتە y لەسەر a ئێسەکانی و ئالفایشە دۆزینەوە و لە کۆتاییە تو ئامانەتە بێ ئەمانە ئەم یاریەم کردووە یاریەکە فەس و لەم یاریە تۆ ئەمەتە بێ ئالفا یەکسانە بێ بە y لەسەر i tan ی ئالف tan ی y و یەک تۆس دەستکاری تر نەتیجەکەی تۆ کاتە ئەمە لامدا دوو minus y دوو y tan ی y. تەنها پارامیترمان گۆڕیوە هیچ شتێکی سەیر و سەمەرەمان نەکردووە. ئاتومان بکەن ئەگەر لاندا a ئەمە بێ کە لەناو ئەم relation ە هەیە y ئەمە بێ q دووە کاتە ئەمە باشە ئەو وەختەکانە لە جیاتی q دوو لە جیاتی a ئەمایان هاها لە جیاتی a ئەمە مەکاتە لاندا لەسەر a دوو ئەوەتە و ئەوەش ئەکاتە minus ئالفا دوو هەرینەکە خۆیەتی ئەوەتە ئەمە ئاوای لێ دێ کەرەتی a دوومان کردووە ئەمە ئاوای لێ دێ ئەمەش ئاوای لێ دێ ئەم لەولایەکمان پێ کردووە وازانین ئالفا یەکسانە بە y a لە q y لەسەر i مان داناوە tan ی y ئێ نقطە ئەمەش ئاوا لەیەکەی ئەو لە جیاتی ها ئەم ئالفا ئایا ئەمە دانین لە جیاتی و ئەوە دابەشی ئەوە کرد نتیجەکە گاتەوە ئێستا بە دوو دانە function ە حل یەکەین ئەبێ بزانێکین لە کوێ کاتە سفر لە کوێ ما کاتە سفر ئەمە ئەمە گەر شتێکی زۆر سروشتیە لە ڕاضیاتێک دوو دوو دانە function یەکسانی یەک بوون لە کوێ کاتە سفر لەو شوێنانە کە دوو function ە یەکتری بڕن کە ڕسمی بکەی یەکتری ئەبڕن ئێستا ئەمە ئەمە ڕسمی کە ئەمەش ڕسم بکە بزانکی لە کوێیەکە بڕن tan ی y زانی ڕسمەکەی چۆنە tan ی y لە پای لەسەر دووە کاتە infinity لە پای لە پایا کاتە سفر لە سێ پای لەسەر دووە کاتە infinity لە دوو پایا کاتە سفر ئەوە دەرکێشاومانە ئەوە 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 سێنەکە باشە ئێستا ئەمەیش کە ڕسمی بکەی. ئەمە لێرە یەکێ، ئەمە لێرە یەکێ، ئەمە لێرە یەکێ. تماشاکەن لێرای بڕێ، لێرای بڕێ، لێرای بڕێ، لێرای بڕێ، لێرای بڕێ. ئەمە مەسمە بۆچی چەندانەمان کێشەوە؟ ئەمە کاتێکە لاندێ من نازانین چەندێکە، کاتێکە لاندا بچووک بێ لە یەک شوێنەی بڕێ، لاندا تا گەورەتر بێ شوێنی بڕینەکان زیاترە بێ. شوێنەکە بڵێن curve ی تانی وایە بڕێ، وانە؟ سەرەن لێرە تماشا کە لە چوار شوێنە بڕیوە. لاندا گەورەتر بێ یعنی چی؟ لاندا گەورەتر بێ لاندا چی بوو؟ سیرکەن لاندا ئەمە بوو. ئەگەر A constant بێ، M constant بێ، یعنی V zero ی گەورەتر، یعنی چاڵی قوڵتر، یعنی هەتا چاڵەکەت قوڵتر بێ ژمارەی ئەو شوێنانەی کە بڵێن دوودانە curve ەکەی تۆ یەکتریە بڕن زۆرترە بێ. ئا بۆ خاڵاناڵن خا bound state، bound state. تۆ لە quantum well ەکە کە infinity بوو لە chapter ی سێ چەند دانە state ە هەبوو؟ infinity کە particle ەکە ئەکرا لەو state ە نابێ کە n ی سفر بوو، n ی یەک بوو، n ی دوو بوو، n ی سێ بوو، هەتا سەرەوە، چونکە چاڵەکەی تۆ infinity بوو، infinity قوڵ بوو. بەس لێرە چاڵەکەی تۆ infinity قوڵ نییە. ئەگەر کەم قوڵ بێ یەک دانە، دوو دانە، هەتا قوڵتر بێ ژمارەی state ەکانت زیاترە بێ و هەتا هینەکانیش گەورەتر بێ، هەتا گەورەتر بێ ئا ئەمە نزیکترە بێتەوە، ئەو خاڵان نزیکترە بێتەوە لە هینەکان، یەک لەسەر دووەکان، ها لێرە لە پای لەسەر دووە بڕێت، لێرە لە نزیکی سێ پای لەسەر دووە، لێرە نزیک بۆتەوە لە پێنج پای لەسەر دوو، لێرە ئا نزیک. ئەگەر لاندەکە گەورەتر کەیتەوە ئەمانەی نزیکترە بنەوە لەمانە. کەوابوو بۆ لاندای گەورە y بە نزیکەیی یەکسانە بە n زاید یەک لەسەر دوو پای، کە n سفر و یەک و دوو سێ و پایە. لە جیاتی y بڕەکەی دانێین qa ئەکاتە n ی زائید یەک لەسەر دوو پای y. ئەمە ئیتر لاندای large y یەکسانە بەوە qa یەکسانە بە لە جیاتی y qa دابنێ کاتە ئەوە لە جیاتی qa بڕەکەی دابنێ Q ئەوە بوو. Q ئەمە بوو، یان ئەوە بتم بۆ چونکە a negative ە توانی زاید a دابنی. ئەکاتە ئەوەی کە لەویا ئەبین. ئەمە کردی Q تقریبا ئەمەیە. ئێسەکانی ئەمە دابنێ لە جیاتی okay energy ەکەی تۆ کاتە ئەمە n زاید یەک لەسەر دوو پی ئای ئێچ لەسەر دوو دوو m minus V zero. یعنی energy state ەکان کە کە particle لە ناو ئەو وێڵا بێ ئەو energy یانەی هەیە هەتا قوڵتر V zero کەشی لەگەڵ هەیە، هەتا قوڵتر ژمارەی n ەکانی تۆ زیاترە، ژمارەی bound state ەکانی تۆ زیاترە. ئێستا for odd solution ئالفا کردی ئەمە minus Q کۆتانی Q ئا هەمان شتەکەینەوە، هیچ کارێکی سەیر سەمەنە ناکەین، هەمان شتە بەڵام بۆ کۆتانیەکەین و لە کۆتاییە تۆ ئەمە دەبێت لە ئا لێرە یەک جیاوازیەکی زۆر گرنگەیە، یەک shift ئەدرێ، چونکە بۆچی کوتان و هەنا قسەکەمان هەیە کوتان و تان فەرقەکەیان لەمایە. کوتان لە پای لەسەر دووە کاتە چەند؟ ناکات infinity، کاتە سفر لە پایە کاتە هین لە پای لەسەر دوو، لە سێ پای لەسەر دوو، لە پێنج پای لەسەر دوو ئەکاتە سفر، لە پای و دوو پای و سێ پایە ئەکاتە infinity. ئەوە فەرقەکەیانە. کەوابوو لێرا تۆ هیچ نییە لە سفرەوە بۆ پای لەسەر دوو هیچ نییە، چونکە ئاوە ئالێرایە ئالێرایە کوتانەکە، بەس ئێمە لە سفرەوە دەست پێەکەین. کەوابوو لێرەوە ئەگەر تۆ لە ئەم curve ە بکێشی بۆ لاندای small ئەمە هیچ نابڕێ، یعنی لە سفر بۆ تا پای لەسەر دوو هیچ state ێک نییە. بەڵام لە پای ئەگەر لانداکە تۆزێک گەورەتر بکەیتەوە لە دوو شوێنای بڕێ، لە یەک شوێنای بڕێ، لە یەک شوێنە گەورەتری بکەیتەوە لە چەند شوێنای بڕێ، لە سێ چوار، لە چوار شوێنای بڕێ گەورەترتری بکەیتەوە، بڵێ بەس لە چوای بڕێ. هەرچێ لانداکان گەورەتر بێتەوە ئەم خاڵانە نزیکە بێتەوە لە پای. ئەها لێرە نزیک بۆتە لە پای، لێرە نزیک بۆتەوە لە دوو پای، لێرە دوورە. لانداکەی تۆ بچووکە دوورە. بەس لاندەکە گەورە کردەوە لێرە نزیک بۆتەوە. نزیکە بنەوە لە پای. تا شتامە نەگەیشتووە. بەس ئەگەر تۆ گەورەتری کەیتەوە نزیکترە بێتەوە. تا گەورەتری کەیتەوە نزیکترە بێتەوە ئەمانە. کەوا بوو وایەکەی تۆ لاندای لارج وای نزیکە بێتەوە لە ئێن پای تقریبا ئێن پایە ئێن یەک دوو سێ تەبعەن لە جیاتی وایش کیواکەی دابنین ئەوتە ئەمەش کە بزانین سیر بکەن ئەمە لێرە ئەمە بێ لێرە ئەمە ئەمەمان پیاڵە لاندا لە لە کەیەوە لە کوێوە دەست پێەکە لە کوێوە دەست پێەکە لە پای لەسەر دووەوە دەست پێەکە وانە بوو لە وای لە پای لەسەر دووە دەست پێەکە بەڵام ئەگەر سەیری ئێرەش بکەیت لاندا ماینس وای دووە وانە ئەما بێ لە گەورەتر و یەکسان بێ لەگەڵ چەندێکە ئەبێ گەورەتر و یەکسان بێ لە پای لەسەر ئەها لە پای لەسەر دوو لەویا پای لەسەر دوو دابنێی کاتە لاندا پای دوو لەسەر چوار لاندا ماینس پای دوو لەسەر چوار ئەبێ گەورەتر بێ لە سفر بۆ نەبێ بە نێگەتیڤ ئەو کاتە لە جیاتی ئەوە بڕەکەی دابنین ئەبێ ئاوای لێ دێ یعنی تا توانی وی زیرۆ بدۆزیتەوە کە بۆ ئەوە باوند ستەیت دروست بێ لە حاڵەتی ئۆدا ئەبێ وی زیرۆکە چەنێ بێ کاتە پای لەسەر دوو چوار کەڕەتی پای لەسەر دوو کەڕەتی ئێچ دوو چوار دابەشی دوو ئێم ئێچ دوو یعنی ئەبێ گەورەتر و یەکسان بێ لەگەڵ ئەوەدا هیچ ئایگەن ڤەلیو ئەمە ئایگەن ڤەلیوەکانیش نیتە لە هەمان کاتێک ئەڵێن باوند ستەیت ئایگەن ڤەلیوەکانیشین هیچ ئایگەن ڤەلیوێک بۆ پای لەسەر دوو بتوانی دووە هەن لێرە بۆ بە پای لەسەر دوو توانی دوو لە حاڵەتی هینە بچووکتر لەوە بوونی نییە. ئێستا بین فانکشنەکەمان بگۆڕین یعنی بڵێن بکەین بە دێلتا فانکشن پوتێنشیالەکان بکەین بە دێلتا فانکشن بەڵام بە نێگەتیڤەوە قوڵە ئینفینیتی بەڵام زۆر زۆر تەنکە و ئێکس یەکسانە بە ماینس ئێچ دوو لەسەر دوو ئێم ئەی لاندا دێلتا ئێکس ئی بچووکترە لە سفر. باشە لێرەدا دێلتا ئێکسان بۆ خۆتان زاننەمەیە. دێین شرۆدینگەر ئیکوەیشنی بۆ حەلەکەین بۆ کاتێک کە ئی بچووکترە لە سفر. باشە ئی بچووکترە لە سفر ئەوە ناوە نیمکەی دوو یاریە ئەمە یاریمان کردووە تقریبا ئەمان هێناوەتە ئەملا ئەومان هێناوەتە ئەملا باشە ئی بچووکتر بێ لە سفر ئێستا ئەمانە لە جیاتی وی بڕەکەی دابنێ دوو ئێم ئی ئێچ دوو یو ئێکس جیاتی ویش بڕەکەی دابنێ ئەمەش ناو بنێ چونکە ئیەکەی تۆ نگەتیڤە بچووکترە لە سفر ئەبسولوت ڤالیوەکەی دانین لە کۆتایی تۆ ئەمەتە ناو بنێ کەی دوو کاتە ئەمە کاتێک کە ئێکس یەکسان نییە بە سفر پۆتەنسیالەکەی تۆ سفرە کەوبوو ئەم لات هیچ نابێ دی دوو یو ئێکس دی ئێکس دوو ماینس کەی دوو یو کاتێ یو ئێکس دەگاتە ئی ماینس کەی ئێکس ئێکس گەورەترە لە سفر ئەمەش ئێکس بچووکترە لە سفر ئێکس گەورەترە لە سفر جوابەکانتە کاتێک ئێکس گەورەترە لە سفر کاتێک ئێکس بچووکترە لە سفر ئایش تیا نییە ئەمە وەی فەنکشنەکەت ئەی کای کەیەکە خۆی چەندێکە من وەی فەنکشنەکانمان دۆزیەوە ئەی کەیەکە خۆی چەندێکە کەیەکە خۆی چۆنە دۆزرێتەوە داتاشراوەکان داتاشراوەکە لە ینی پێشوە باسم کردووە کاتێک کە تۆ دێلتات هەبێ داتاشراوەیە دریڤتیڤ کۆنتینیوس نییە تۆمە لێرە دی یو بە دی ئێکس بیکە بە دی بە دی ئێکس دی یو بە دی ئێکس ئەمەش لێرە بچ ئەنتیگرالی لێ بگرە لە کوێ لە بۆ کوێ لە تۆزی ئەم لەوە بۆ تۆزی ئەولا ئێ ئەمەیان نەکاتە سفر ئەمەیان نەکاتە سفر چونکە لەو منتەقانە هینن کۆنتینیوسن بەس ئالێرایە کۆنتینیوس نییە ئەمە کاتە سفر ئەمە بەس ئەمە ناکاتە سفر ئەمە دی یو ئێکس دی ئێکس کاتێک ئێکس گەورەترە لە سفر ئەمە کاتە ئەمە بەس ئەمەیان سفرەکە حتمما ئەمەشیان دی یو بە دی ئێکس ئەکاتە ئێکس یەکسانە بە کاتێکە یەک تۆز گەورەترە یەک تۆز بچووکترە لە سفر یەک تۆز گەورەترە لە سفر بۆ ئەمەیان یەکسانە بە ماینس لاندا ئا یو زیرۆ باشە یو زیرۆ ئەکاتە چەند یەکێکیان دابنێ کاتە یەکێتر یەکیان دابنێ کاتە یەک. بەس لاندا لەسەر ئایەکە ئەمێنێتەوە لێرە هەیە لە فۆرمولەکە لاندا لەسەر ئایەکە هەیە U zero خۆی ئەکاتە یەک و لێرەوە K دۆزینەوە کاتە لاندا لەسەر دوو A. K مان دۆزیوە یعنی ئەنرژیمان دۆزیوەتەوە، ئەنرژیەکەیمان دۆزی، ئەنرژی و particle ەمان دۆزیوە. تۆ K یەکەی تۆ یەکسانە بەس چەند؟ دوو m e لەسەر quantize یش نییە تەبەن. ئێسەکان ئەگەر دوو دانە بێ، دوو دانە بڵێن delta function بێ، یەکێکی لێرەوە تا ئێرە، یەکێکی لێرەوە تا ئێرە، ئەها زۆر تر تەنکە. ئەمە زوانین بە زۆر بە تەنکی پیشانی بین، یعنی بڵێن یعنی بۆ ئەو potential انە کە زۆر زۆر تەنکە نەتوانین بە دلتا پیشانی بین. هەرچەند ئەستوریەکی شیە بوو تۆ ناتوانین ئەو ئەستوریە لە بڵێن هەر چاوپۆشی لێ بکەی، بەڵام بەهەرحاڵ ئەکرێ ئەمە potential well ێ بێ بەم شێوازە، potential well ێ بەم شێوازە چاڵێک هینەکەی کاتە ئەمە دوو m h دوو V x دلتای x ی minus A دلتای x ی زائید A، بەس ئەمە ڕۆتە infinity. ها ئێمە بۆ پیشاندانمان دەکرد ئەستورێکی باریکشیە. تماشاکە wave function ەکە لێرا چۆنە لەمەیانە کە ئەمە جوابەکان هەرەمانن e minus k x و e توان k e minus k x و e k x. باشە تۆ لێکێکیانە e minus k x هەیە، لێکێکیانە e زاید k x هەیە، لە بینیانە هەر چیت هەیە؟ هەردووکیانت هەیە. هەردووکیانت هەیە یعنی چی؟ کۆکەیانت هەیە. کۆکەیانت هەیە یعنی چی؟ یعنی A cosine h ی k x هەیە. x گەورەتر بێ لە A ئەمەت هەیە، e بچووکتر بێ، x بچووکتر بێ لە minus A ئەمەت هەیە، و لە بینیانە ئەمەت هەیە، لە بینەکەیانە ئەمەت هەیە. بۆچی لە x بچووکتر لە minus A ئەمەت هەیە؟ چونکە ئەبێ wave function لە infinity بێ بە سفر. ئەگەر ئەمە ناقص بێ، ناقصیش بێ لە infinity نابێ بە سفر. ئەمەیشیان ئەگەر ئەمە ناقص نەبێ لە infinity نابێ بە سفر، چونکە ئەبێ لە infinity ئەمە لە منطقەی positive ەکان نایە، ئەبێ لە infinity بێ بە سفر، بەس ئەبێ حتمما ناقص بێ. ئەمەش ئەبێ لە infinity بێ بە سفر، بەڵام لە منطقەی negative ەکان حتمما ئەبێ زاید بێ. لە بینیشیانە هەردووکیانت هەیە، مایە کۆیەم دوانە کاتە چی؟ کاتە cosine hyperbolic. دووبارە continuity یەکە خۆی ئەمە لەگەڵ ئەمە continuous ە کاتێک x یەکسانە بە A یا لەگەڵ ئەمەیشە فەرقی نییە. e minus k a یەکسانە بە A cosine h ی k a. باشە بەڵام تو دوو دانە ناسراوە هەیە، A یەکت هەیە k یەکت هەیە. دووبارە ئەو بەکارهێنینەوە کە بۆ continuity لە هینەکانە بەکاردێ، لە دلتا دیراکە بەکاردێ. بەر دلتا دیراکە derivative continuous نییە، wave function continuous ە بەس derivative ەکەی continuous نییە، derivative ەکەی بەو شێوازەیە. یعنی ئەمە A زاید یعنی تۆزێ لە A گەورەتر، A ناقص یعنی تۆزێ لە A بچووکتر. ئێ دای بنێ ئەمە و نەتیجەکەی تۆ لە لای چەپ و لە لای ڕاستە. لە لای چەپەکەی تۆ ئەمەت هەیە A k minus k a k x دایەتاشی، لە لای ڕاستەکەت یا لای چەپەکەت لای ڕاست ئەمەت هەیە، عەفوەن کاتە ئەمە داتاشراوەکەی، لای چەپ ئەمەت هەیە داتاشراوەکەی کاتە کامە؟ کاتە ئەمە زاید k a cosine h k a. ئەوانە لێرە دابنێی و لە کۆتاییە تۆ توانی relation ێک تێبێ بەم شێوازە. بە حاڵ ئەمە relation ەکەیەتی، هەم A تایە هەم k تایە. و ئەوەیش ئەگەر تۆزێ دەستکاری بکەی، ئەها ئەمە ئەمەیان هەمان شتیش بۆ یەکی ئەمەت هەیە، ئەم relation ەت یەکی ئەم relation ە. بارزانانی لە خاڵەکەی تر شتێکی نوێ من نادات، یعنی مەسە بۆ A کردمان بۆ minus A B k هەر هەمان شتە، شتێکی نوێت ناداتێ بۆیە نایکەین. ئەها ئەمە ئەم دوانە دابەشێکین لەسەر لەگەڵ یەکە لەسەر یەک چی لێ دابەشێکی لەسەری ئەیەکە ڕوە، ئەم ئەیە نامێنێ، ئەها لەگەڵ یەکا ڕۆن و ئەوەی ئەمێنێتەوە tan ی h ی k a یەکسانە بە lambda k a minus یەک. لە ڕسمی wave function ەکەمان کێش کردووە، واتەمان لێرە cosine ەکەیە، لێرە ئەوەی ناقسەکەیە، لێرە شەمە زایدەکەیە. لێرە لە جێی تانی ئیچیکەی ئەمانە دابنێ لە کۆتاییە تۆ ئەمە تەبێ گەر ئەمە ئام ئامە تەبێ کە ئەگەر ڕسمی بکەیت لە خاڵەکە یەکتریە بڕن ئەوە خاڵی ئەجنوەریەکەیەتی ئەوە لێرە تۆ ژمارەی هینت نییە ینی بڵێن ئەمە تانی وایە تانی ئیچ وایە ئەمە کێرڤ کێرڤ لاندا وای لە ماینس یەک ئەگەر ڤالیوکەش یەکات ئەو خاڵە کە لە یەکتریان بڕ باوند ستەیتەکەیەتی یەک دانی هەیە ئەمە تەوان بۆ جوابی ئێڤێن بوو کە تۆ دوو جانە جوابت هەیە دوو دان دوو سێ جواب هەیە جوابێکیان ئێڤێنە پس خۆکرێت کۆیەک ئەکرێ کۆکەیان هەبێ کرێ ناقسەکەشیان نەبێ نیم دووەی فانکشنەکە لەم بینە هەن هەمە کرێ کۆکەیان هەبێ کە ئەمەیە کاتە ئیڤن و هەمە کرێ ناقسەکەشیان هەبێ کە کاتە ئۆت یعنی کە بوو بە ئۆت بە ساین هایپەربۆلیک هەردووکیان دەتوانێت هەبێ فەرقەکەشی لێرە لە ئۆدەکە ئەمە ناقسەکەوتە پشتەکەی یعنی شتەکانی تری عینیەک ئەفەن ئەمە ناقسە وزاید ئۆکەی وزاید نا ئێکس گەورەتر بێ لە ئەی تا هیچ عیبی ئەمەیان زاید و هەڵم کردووەمە زاید چونکە بکە ئێکس لە ماینەس ئیپسیلۆن بڕۆ بەرەو ئینفینیتی ئەویان زایدەوە بە هەڵە ناقس ناقس نییە زاید ئۆکەی و ئەسەکانی ئەگەر ئەمەش بڕۆینە خوارترەوە بەرحاڵ هەر هەر ئەو کاراکەی کە لەویا کردومانە ئەمیان یعنی دابەشی ئەمان کە کۆنتینیوتی وی فانکشن ئەمیشان نان کۆنتینیوتی یا دیسکۆنتینیوتی هینەکانیەتی و لە کۆتاییە کە داوەشیەکەین ئەوەی کە دەستەکەوێ ئەمەیە سکانێ ئەمە گەر ڕەسمی بکەین ئەمیش ئەمان لە دوو خاڵی باوندی هەیە یعنی لە دوو شوێنە هینیان هەیە بڵێن باونسێتە یان دوو دانە ئایجن وەلویتێ لە حاڵەتی ئێڤنە دوو دانە لە حاڵەتی ئۆدە دوو دانە ئایجن وەلویتێ شتێکی زۆر گرنگی ترمان هەیە بە ناوی هارمۆنیک ئۆسیلەیتەر هارمۆنیک ئۆسیلەیتەر دەزانین چی من پتەنسیەڵەکەیەتی هەرەوەی کە لە سپرینگ وەمانە هەیە بە مۆدێلێکی کە ڕسمی بکەی ئەمە بە ڕسمەکەیەتی متەن لەگەڵ ئەمە ئاشنا زمانە شرودنگەرە کوشن بۆ مۆتەنسیەڵە حرگەن بۆ پارتیکلە کە لەم ناوایە بۆ پارتیکل لەم ناوایە دێن دەستکاریەک دەستکاریکردنەکە چۆنە ئەمە شرودنگەرە کوشن ئەوەمان داناوە ئەمە بەم شێوازەی گرین باشە ئێکسەکەین ئچ لەسەر ئیم ئۆمێگا وای ئێستاکانێ ئەو دی یو بە دی ئێکس و شتانە گۆڕین بە دی بە وای یعنی بە پێی ئەم پارامیترە نوێ کەەوەمان کرد ئەوەتە دی وای بە کاتە ئەمە دی تو یو بە دی ئەمە کاتە ئەمە و ئەوەی کە دەستمانەکەوێت ئەمە یعنی لە جیاتی دی دوو دی دی یو بە دی ئێکس دووجا ئەوە دانێین لە جیاتی دی یو بە دی وای ئەوە دانێین ئۆکەی و ئەوەشمان کە کرد ئەمە یاریەکەی یاری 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 ئەمە نەتیجەکەی ئەبێ ئەمە نەتیجەکەی ئەبێ باشە ئێپسیلۆن ماینس یوای تو دوو ئی بە ئێچ ئۆمێگا ناوەنین ئێپسیلۆن ئەم وای ئەمەیش لێرە هەمانە ئەمە وای یو دوو ئی یو ئێچ ئۆمێگا وای دوو تۆ ئەمە ئەمە نەم لە بەرحاڵ ئەمە ناوی ئێپسیلۆن ئەمەیش وای دووەکەیە لە کۆتایی تۆ ئەمە تەیە. d دوو u بە d y دوو زاید epsilon minus y دوو جا u. باشە ئێستا ینی ئەو Schrödinger equation ی ئەم سەرەمان بۆ گۆڕین و پارامیترە ئەمە گۆڕی بەمە هەموو شتێکیش بێ dimension ێنی تەرزەمە ئێنرجی نییە. ڕاستە ڕۆڵی ئێنرجی بینە بەس ئێنرجی نییە. y ش ڕاستە ڕۆڵی x ە بینە بەس x نییە. non dimension یعنی متر نییە مە بە جوول ناپێورێ بەڵام ئەوە لە ناو خۆیان هەیە. ئێستا ئەم wave function ەمانەوێ حەلیکەین. تەبعەن کاتێکە y زۆر زۆر گەورەتر بێ بچێ جارچین حاڵەتە حەدیەکەی بزانین چین کاتێکە y y دووجار زۆر زۆر گەورە بێ یعنی بەرەو infinity بڕوە توانین چاوپۆشی لە ئپسیلۆن بکەین چون ژمارەیەکە بەرە باتێکە infinity بێ یعنی زۆر گەورە بێت توانین چاوپۆشی لە ئپسیلۆن بکەین و ئەوە هەمانە ئەمەیە. ئێستا ئەمە توانین بە ئاسانی حەل کەین. ئەوەت ئەها d u بە d u ینی ئەمە ئەتەکرێ ئاوای ئاوای لێ بکەین ئەمە کراویسەکان ئەمە ئەمە بکەرەوە بێتەوە بۆ باشە ئەمەش تۆزێ یاری پێ بکە کۆتاییەت و ئەمە تەوێ یاریەکەم پێ کردو کۆتاییەت و ئەمە تەوێ ئا ئەمەشمان نەبێ لەم سەرەوەمانەیە ئێستا هەر ناتوانین ڕای لێ بگرین ئەمە زۆر کێشەیە چونکە مە y تیایە ئەمەش y تیایە ئەنتی ڕاگرتنەکە ئاسان نیە چەند ئەمە داتاراش داتاشراویتەوە چونکە مە y تیایە وەرن با neglect ی کەین ئەم لە ئاسان داینی سفر دامان نات وەخری تماشاکەن مینی ڕاست بۆ کارەکەمان ئێستا ئەمە حەسێبەکەین لە کۆتاییە تۆ ئەمە دەبێت d y بە d y کاتە سی y دوو u zero یەک لەسەر دوو ئێ سیەکەش بکەس بە سفر چون یەک جوابمان پێ مانوێ بزانین لە infinity ە ڕفتاری ئەو u ە چۆنە لە کۆتاییە تۆ ئەمە تەبێ du بە d y زاید و minus y u zero u zero y ئەکاتە e minus y دوو لەسەر دوو زایدەکەی بە کەلکی ئێمە نایە. بۆچی بۆچی زایدەکە بە کەلکی ئێمە نایە؟ چونکە لە infinity ە ناکاتە سفر. ئایا ئەو ئیشەی کە کردمان لێرە ئالەرە چاپۆشیمان لەمە کرد ڕاست بوو؟ بەڵێ تماشاکە دایبنێ لێرە دایبنێ تماشاکەی کاتێکە y بڕوا بەرەو infinity y بڕوا بەرەو infinity e توانی minus y دوو زۆر خێراتر لە y توانی سی ڕوا بەرەو سفر. ئەمە ڕوا بەرەو infinity وانە بەس ئەم زۆر خێراتر ئەڕوا بەرەو سفر. کەوابوو ئەم کەڕەتکردنە بێ بە سفر یعنی ئەمە خۆی لە کاتێکە y بەرەو infinity خۆی سفرەکە زۆر کێشە نییە یعنی چاپۆشی لێ بکەین چونکە ئێمە لە حەدەکە یایشەکەین لەکوێ لە کاتێکە y زۆر گەورەیە. ئەمە بۆ ئەوەیە بەرحاڵ ئێستاکانە ئێمە ئێستا زانین ڕەفتاری لە infinity ە چۆنە ئەی ڕەفتاری لە هەموو شوێنەکە چۆنە نازانین لە نابێت چی بکەین بڵێن ئەمە wave function ەکەمانە ئەمە لە infinity یا بێ ئاوا بێ کەوابوو لە پشتیشەوە کەڕەتی wave function ێکی تر یەکەین ئاڵێن ئەبێ ئا ئەوا بێت wave function ەکەمان ئەوە سێ ئیچ y بدۆزینەوە ئەم ئیچ وای چۆن دۆزینەوە ئەمە هێنین لە ناو ئەم ئینا داێنین لەناو ئەوە دایەنەی و تۆ ئەمە تەبێ من دوو جار دایەتاشی کۆتێت و ئەوە تەبێ کاوەی لێرە هەیە. حەلی ئەمانە لە differential equation ە بەم شێوازەیە کە تۆ h y دانێی کە بە شێوەی هینێکە series ێکە تقریبا ئەتوانی هەمیشە وا بکەی بەس ئەبێ پشتی و series ە دیانی بکەیت تۆ چۆن تۆ هەموو function ەکە توانی هەموو function ەکە نا بەس زۆربەی زۆری function ەکان تۆ توانی بە شێوەی Taylor expansion ومانە بنووسی ئەمەش هەرەوەیە تۆ توانی بە شێوەیە بنووسی ئەڵێ function ەکەمان ئەبێ ئاوا بێ ئەم function ەی کە لێرە دامانەوە نازانین چۆن ئەبێ بیدۆزینەوە. کە ئەوە eigenfunction ی harmonic oscillator ە. ئەمانە دابنین باشە، داتاشراوەکەشی دابنی، دوو جار داتاشراوەکەشی دابنی باشە، دای بنی کۆی کەرەوە. یەک شتی گرنگ، ئەمە y m ە، ئەمە y m ە، ئەمە y m minus دووە، کەوا بوو ئەبێ ئا لەم ئا لەمەیانە m بگۆڕین بە m ی زائید دوو بۆ ئەوە ئەمەش توانەکەی ببێ بەوە، ئەمەش توانەکەیمان کرد بەوە و لە کۆتاییە ئەمەمان دەسەکەوێ. ئەمە ئەبێ یەکسان بێ بە سفر، ئەمە کە یەکسان بە سفر یعنی ئەبێ ئەمێ پشتەکە یەکسان بێ بە سفر. ئەمە کاتە یەک شتی هەرە گرنگ کە لێرە ڕۆیە، کاتێک کە m ەکان زۆر گەورە بن، m ەکان زۆر گەورە بن، ئەمە کاتە m دووجا a m زائید دووە کاتە دوو m لەسەر a m. بەس جارێ پێش ئەوە بڕۆین بۆ ئەوە، پێش ئەوە توانین چاوپۆشی بکەین لێرە لە ئیپسیلۆن زائید یەک و a m زائید دووە کاتە دوو m لەسەر a m. ما ئەمانەوێ بەمە دواخری شتێ بڵێن کە پێتان ئەڵێن کە ئەم series ە بێ لە شوێنێکە کات بکرێ، بەڵام سەرەتا کات یەکەم ئەوە بۆ ئەوەیە. ئەبێ لە شوێنێکە ببێ بە ئەو series ە، چونکە لە infinity بێ بە infinity wave function بۆک wave function نامێنێ، کەوا بۆ لە شوێنێکە ئەو series ە ببڕێ بۆ نەبێ بە infinity. ئەو series ە لە شوێنێکە ببڕێ، ببڕێ یعنی ئەبێ ئەی m ەکانی بێ بە سفر، a m ەکانی بێ بە سفر یعنی ئەمە بێ بە سفر، وانییە؟ ئەمە بێ بە سفر، ئەمە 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 کە نایە بە سفر، ئەمە ئەمە کە لە پشتی ئەمایە ئەبێ بێ بە سفر. ئەوە بوو بە سفر، ئەوەی کە تۆ دەستەکەوێ ئەمەیە. ئیپسیلۆن یەکسانە بە دوو m زائد یەک، چونکە ئەم series ە بێ بە سفر، ئەمە بێ سفر. ئیپسیلۆن کاتە دوو ئەم ئێمەشکین بە n بۆی خۆشی کاتە دوو n زائد یەک و ئێپسیلۆن کاتە دوو e لەسەر h ئۆمێگا لە هینەکەەوەی هێنینەوە و e تۆ بێ بەمە h ئۆمێگا لەسەر دوو دوو n زائد یەک و e ئەکاتە h ئۆمێگا n زائد یەک لەسەر دوو. ئێنرجیەکەمان دەستکەوت. ئەمە ئێنرجی harmonic oscillator ە. n سفر یەک دوو سێ. n ی سفر کە پێڵەن zero point energy و یەکێکە لە ئێنرجی هەرە هەساسە هەرە هەستیارەکانی سروشت، یەکسانە بە یەک لەسەر دوو h ئۆمێگا، یعنی harmonic oscillator. ئێنرجیەکانی تر یعنی state ەکانی تر ئیتر بە سێ لەسەر دوو h ئۆمێگا، پێنج لەسەر دوو h ئۆمێگا، لە ژمارە تاکەکان بەم شێوازە. باشە ئێنرجیەکەمان کەوابوو لێرە دەستکەوت. بەڵام لێرە ئەم series ە کە لێرە بۆ n ە زۆر زۆر گەورەکان هەستەکەم ئەم زۆر هەستان لەمە نابێ، بۆ n ە زۆر زۆر گەورەکان ئەتوانین ئاوای لێ بکەین، بڵین ئەکاتە a m زائد دوو ئەکاتە دوو m لەسەر a m. ئەو وەختەکانە series ەکەی ئێمە h y ئەکاتە polynomial ێک کە هەمووی وایە. دابەشی هینەکان ئەمە ڕۆژێک بۆتان شەرحەکەم، بەس ئیتر بەرحاڵ ئەمە پیشانەدا کە وای کە بڕوا بەرەو infinity وەمانە ئەم سنجیرە بەرەو infinity ڕواوە قبول نییە، مەقبول نییە. ئەبێ کات بگرێت کە کاتم کرد، کە کاتم کرد چیم دۆزیەوە؟ quantize بوونی ئێنرجیم دۆزیەوە. بەڵام ئەی هینەکانی چۆنە؟ wave function ەکانی چۆنە؟ wave function ەکانی تماشاکەن. wave function ەکانی لە جیاتی ئیپسیلۆنەکە بڕەکەی دابنین باشە، هەر لەو هینە لەمەی کە لێرە هەبوو، لێرە هەبوو. ئیپسیلۆنەکە بڕەکەی دابنێ، ئەو ئیچێشەکەین بە n ی تێکەو. ماشاکە توی دەنەوەی function نییە، infinity wave function هەیە، چونکە n ها n ی تێکەو، کەوا هەر کام لەمان ناکەین بە h n y، لە جیاتی ئیپسیلۆنیش دوو n زائد h ئۆمێگا دانین و لە کۆتاییە تۆ ئەمە تەبێ. باشە ئەمانە بێ ئیپسیلۆنەکەمان چەندێکە؟ دوو n زائد یەک، دوو n زائد یەک دانین ئەمەیە. ئەمانە ئەم H n انە ئێستا بێ ئەم H n انە بدۆزینەوە. ئەم H n انە هەنێ recursion form، ئەمە پێڵێن Hermite equation و حەلێکی standard ی هەیە. بەرحاڵ ئەمە جوابەکان حەلەکە شێرەوەیە کە لەسەرەوە باسم کردووە، ئەنی بۆ شێوازە حەلەکرێ، بەڵام ئیتر من زۆر ناچمەوە ناوی، کاتمان نییە. ئێستا تماشاکەن H n ئامانە بینی هینەکانمانە هەیە H n زائد یەک minus، ینی هەر کام لەم function انە کە لێرەوە دێنە دەرەوە ئەم relation انەیان لەگەڵێکە، ئەم پەیوەندیانیان لەگەڵێکە هەیە. ئەم هەموو ئەو H انە ئەو function انەی ئەم equation ە کە infinity دانەیە ئەکرێ بەم relation ە بدۆزنێتەوە H n y زائد minus یەک n e y دووجا d n d y n e minus y دووجا. باشە ئەگەر n سفر بێ جوابەکەی کاتە یەک، H سفر y کاتە H، H n یەک بێ جوابەکەی کاتە دوو y، دوو بێ ئەکاتە ئەمە، ئەها دایتاش سێ بێ ئەکاتە ئەمە. و ئامیشمان هەیە بۆ normalize کردن d y e minus y دوو جا H n y دوو ئەکاتە دوو n n factorial ڕێکی پی، کە ئەمە بۆ normalize کردن بەکاردێ هەمیشە. باشە ئەو وەختە وابوو ئێستا بگەڕینەوە بۆ هینەکانمان، H ەکانمان دۆزیەوە، ئەم H ەکانمان ئەمانە. ئەی eigenfunction ەکانمان کامانە؟ ئەی هەموو ئەمانە مەگەر ئامی لەگەڵا نەبوو. e minus y دوێتی ئەبێویش بێنینەوە، ئەبێویش بێنینەوە ناو هینەکان یۆکانمان بنووسینەوە. باشە okay ئەمە بەرحاڵ u zero وای کاتە یەک لەسەر دوو n هەندێکی خۆی بنووسینەوە ڕێگی پێ بای H سفر y تر. ئەمە واز لێ بێنن جارێ ئەمانەیە. ئەمە ئەگەر ڕسمی بکەین u zero وایە کاتە ئەمە، ئەمە تەوان یەک لەسەر چوارە، ڕێگی پای نییە، ئەمە هەڵەیە، یەک لەسەر چوارە بەزم بە ئەروا هەبێ. ئەمانش تێشەر بۆ شێوازن، ئەمە تا ئەمە دقیق نییە. ئەمە even، ئەمە یەکەم دانیان، ئەمە دووەم دانیان، یەکەم دانیان even ە، یعنی n کاتێکە سفرە، n کاتێکە یەکە کاتە odd، n کاتێکە هینە کاتە even، ئەمیشە n کە دوو بێ و هەموو وەی function ەکانی کەشی بۆ شێوازە نووسرێ. بەرحاڵ ئەگەر ئاوای لێ بکەین وەی function ەکانی تۆ کاتە ئەمە n n بۆ normalization ەکەی e minus y دوو لەسەر دوو H n y. ئەمە هینەکانتانە کامانە ئەم H انانە Hermite function ەکان کە لێرە پیشانمدان، Hermite function ەکان، ئەمە ئەمە normalize نەکراوە ناگەدار ئەمانە، ئەمە و ئەمە و ئەمە و ئەمە و ئەمە و ئاو. ئێستا یەک شتێک تکێتان پیشانەدەم پێتانە سەرمێنین کە ئەمانە لەسەر یەک orthogonal ن، یعنی ستونن لەسەر یەک. زۆر بەسیتە ئەمە بۆ بیسەرمێنی کە u n ەکان، ئەمە u n ەکان ما حالە کۆتایی جوابی ئەمن. ئەمە Schrödinger equation ە بۆ harmonic oscillator، گەڕێنەوە بۆ نوک، بۆ نوکی نوک گەڕێنەوە بۆ ئێرە. ئەمە وایە، ئەمە ئەمەیان هێنمە ئەم سەر دابەشی H دوو m ئەکەم کاتە ئەمە دوای لەگەڵ دوای ڕوە m k H دوو u n minus دوو m n H دوو u n. ئەمجار هەر ئەمە ئەمە بۆ n بۆ دانەیەکی کە l باشە، بەڵام ئێستارەکەی ئەمەیان کەرەتی u ئێستارە ئێستارەکە ئێڵاکەم، ئەمەیان کەرەتی u n ەکەم ڕێگە پێدراوە. باشە ئێستا integral یان لێگرم ئەوەتە لێکیان دەرەکەم u star ی l کەڵەتی d u n بە d x بۆ ئەمەیان minus لێکیان دەرەکەمەوەتە minus دوو u l d x u n ئەمش ئەمەیان لە هەردوو لە هەردوو لە ئەسڕێتەوە گەمە یو ئستار یو ئێڵە ئەوە یو ئێن یو ئستار ئەڵ ئەها ئەکاتە یەک شت ئەمەیان ئەسڕێتەوە بەس ئەمەیان ئەمێنێتەوە کاتە ئەمە ئێ ئەمەش کە ئەکاتە ئەمە چونکە ئەمە دی بە دی ئێکسێکی لێرە لەگەڵایە باشە دی بە دی ئێکس یو ئستاری ئێڵ دی یو ئێن دی ئێکس دی یو ئستاری ئێڵ دی ئێکس دی یو ئێن ئەوەتە ئەمە لە ماینەس ئینفینیتی و ئینفینیتی ئەمە کاتە سفر بەس ئەم سەرە ماکە ئەم سەری ئەماکە ئەمە ئەمە کاتە سفر بۆچی چونکە ئەمە هەردووکیان هەم دلتای دیرا دلتای دیراکی خۆتیان نەبوو کە وتیان نەبوو هەم خۆی هەم وەی فانکشنە بەرحاڵ وەی فانکشنەکان و داتاشراوەکانی لە ئینفینیتی ئەبێ حتمما بکەنە سفر و کاتە سفر یعنی هەم خۆی هەم داتاشراوەکەی من ئەنتڕگات لە ئەنتڕگات وتە دەرەوە کرێتە ئەمە هەم خۆیەتی هەم داتاشراوەکەیەتی لە زایەد ئینفینیتیەوە بۆ ناقس ئینفینیتی ئەمانە حتمما ئەکاتە سفر ئەمە ئەمێنێتەوە کەوابوو ئی ئێڵ ماینس ئی ئێن ئەکاتە ئەمە یەکسانە بە سفر ئەگەر ئی ئێڵ یەکسان نەبێ بە ئی ئێن ئەمە حتمما سفرەکە یعنی ئا ئەمە کاتە دێلتای کرۆنەکەری ئێم و ئێن یعنی ئەگەر ئێڵ و ئێن لەگەڵەکە یەکسان بن ئەکاتە سفر ئەگەر یەکسان ئەگەر یەکسان نەبن ئەکاتە سفر ئەگەر یەکسان بن ئەکاتە یەک بە مەرجێ یو ئێنەکان ئۆرتۆگناڵ بن ئایگن فانکشنەکان ئۆرتۆگناڵ بن و ئۆرتۆگناڵن بەرجێ هین بن نۆرمالایز بن نۆرمالایز کرابێت یەک شتی سادەی خۆشیە لێرە باسیەکەین بزانێکین زیرۆ پۆینت ئینرجی بە ئەنسێرتێنتی پرۆنسیپاڵی دۆزینەوە زیرۆ پۆینت ئینرجیەکە چی بوو ئەو یەک لەسەر دوو ئێچ ئۆمێگاکە بوو کە لێرا باسمان کرد یەک لەسەر دوو ئێچ ئۆمێگاکە کە لێرا باسمان کرد لە دۆزیمانەوە دەتوانین بە هین بیدۆزینەوە بە هایزەمەکان سەرتێنتی بیدۆزینەوە وە لە کتێبەکەتان نیە بەسەر بە خۆشی نووسی ئەمەیە دلتا ئێکس دلتا پی لە ئۆردەری ئێس لەسەر دوایە ئەمە هایزنبرگە سەنتایتیە دلتا پی چییە ئەکاتە ئێم دلتا ڤی ئێ دلتا ڤی چییە گۆڕان لە خێراییە ئەگە بیکەین بە ئانگولار ڤلۆسیتی چونکە لەناو وینە ئۆمێگای تایە وانە بوو ئاها لە تێ سەیریەرە بکەن ئۆمێگای تایە ئۆمێگا چییە ئانگولار ڤلۆسیتی تر بەڵام لینیەر ڤلۆسیتی و ئانگولار ڤلۆسیتی پەیوەندیەکان چۆن چۆنیە باشە ئێمە دێلتا پیە کرێتە ئەمە کەڕەتی دێلتا ئێکسیەکەین دێلتا ئێکس خۆی هەر کەڕەتی ئەوەیە ئێمە لێرە دێلتا پی کردی ئەمە کەڕەتی دێلتا ئێکسەکەین کە بێ بکاتە ئێچ لەسەر دوو کەوا بوو ئێمە ئێم زیرۆ ئۆمێگا دێلتا ئێکس توانی دوو ئەمە دەنی چیوە هەو ئەمە بەجارێکی پێ بچمەوە ئۆمێگا دێلتا ئێکس لەو ڤی یەکسانە بە ئاڕ ئۆمێگاکەوە هاتووە بەس لێرە ئۆمە ئاڕت نییە ئێکست هەیە چونکە یەک دایمنشن وەک دێلتا ئێکس ئەمە کاتە ئێچ لەسەر دوو دێلتا ئێکس ئەکاتە لەروی دۆزینەوە دێلتا ئێکس ئەکاتە ئەمە ئێچ لەسەر دوو ئێم ئۆمێگا کە دێلتا ئێکس ئەوەی کرد دێلتا پی تەبعەن ئەمە یەکە وانە ئەی پی دێلتا پی ئەکاتە ئەمە لێرەوە لێرەوەی هێنە کاتە ئەمە ئێ ئی خۆی چییە؟ ئی خۆی یەکسانە بە بەشی کینێتیک ئێنێرجی و پۆتێنشیال ئێنێرجی پۆتێنشیال ئێنێرجی هەر نوکسیلێتەرە منە بوو ئێم ئۆمێگا ئێکس دووجار لە جیاتی ئێکسەکە کەین ئەنووسین دلتا ئێکس لە جیاتی پێکش ئەنووسین دلتا پی دایەنین و لە کۆتایی دۆزیتەوە ئەوەیە مەسەڵەن بەڵام ئەو یەک لەسەر دوو ئێچ ئۆمێگایە زۆر شتێکی بنچینەییە چونکە تۆ ئێسەکان لە بنچینەییترین پرەنسیپڵی فیزیای کوانتیمیشەوە هێنات یا ڕێگەیەکی کە ئەوەیە کە تۆ ئەمە تۆ بە شێوازە بینوسی وایە دلتا پی کە وتمان کاتە ئێچ لەسەر دوو دانە دلتا ئێکس لە هازنەگان سەرتاینتیەوەی هێنم ئێچ لەسەر دوو دانە دلتا ئێکس باشە دایبنێ لێرە دلتا پی مێڵە یەکاتە ئەمە ئێستا بە نسبەتی دلتا ئێکسەوە دای بتاشە لە کۆتای تۆ دلتا ئێکس دۆزیتەوە لێرەوە کاتە ئەمە ئێچ لەسەر دووەم ئۆمێگا دلتا ئێکس دۆزیەوە دلتا پیشە دۆزیتەوە دلتا ئێکسەکە کە دۆزیەوە لێرە دایبنێ ئەمە دۆز دۆزیوەتەوە لێرە دایبنێ یە کاتە یەک لەسەر دوو ئێچ ئۆمێگا ئەمە وەکو مثالێک بوو کە بزانێت کە چۆن هایزنبرگن سەرتاینتی بەکاردێ بۆ حەلی هەنێ پرۆبلم.